الحمد للە رب العالمین مالکی یوم الدینەکە کە تۆ ئەڵێی یوم الدین ڕۆژی دین، دین لە قورئانا بە چەندین مەعنا هاتووە، زۆر جار ئەمە تکرار ئەکەین و ئەڵێین زاراوەی قورئانی وایە ئەگەر یەک جار تکرار بوو ئەگەر یەک جار هاتبوو بگەڕێت تەبعەن ئەگەر هاتوو سێ چوار جار تکرار بوو بۆ ئەیدۆزیتەوە یەکێکیان ئەساسەکەیە بناغەکەی یەکیان دیوارەکەی لەسەری دروست کراوە یەکیان سەقفە یەکیان حوکمەکەی لەسەر بینا ئەبێ. مەوزوعی ئیمان وایە، کوفر وایە، استکبار وایە، استضعاف وایە، هیجرەت وایە، گوناح وایە، هەرچی شتێکە بەدوای بڕۆیتەوە بەو شێوەیە. لێرەش بە هەمان شێوەیە الدین یەکەم جار کەلیمەی دینەکە یەعنی تەسلیم بوون، ئەوەڵەن یەعنی هەبوونی هێزێکی زاڵ و خاوەن دەسەڵات کە خوای پەروەردگارە. لە بەرامبەریشا تەسلیم بوون بە هێزێکی بە دەسەڵات و خاوەن هێز. چونکە پێیان ئەڵێن بەمە وترە کەلیمات الاضداد یانی خۆی و مەعناکەی خۆشی هەیە، دژە مەعنای هەیە. وەکو ئەڵێن مەولا. هو مولانا یانی خوای گەورە مەولامانە. وە بۆ بیلالی حەبەشیش ئەڵێن هو مولی ابی بکر. کۆیلەی ئەبوبەکر. بۆیە کەلیمەی دینیش بە هەمان شێوەیە، دین بە مەعنای هێزی زاڵ و بە دەسەڵات و خاوەن هێز کە ئەتوانێ قەهر کا، ئەتوانێ بێنێتە ژێر کۆنترۆڵ. بە مەعنای دووهەم تەسلیم بوون بەو کەسە، یانی تەدەیونەکە، تەسلیم بوون بە خاوەن هێز و دەسەڵات و زاڵەکەی کە توانای هەیە کۆنترۆڵ بکا. هی یەکەمیان وەسفی خوای پەروەردگارە، هی دووهەمیان وەسفی عەبدە زەلیلەکان و مەخلوقەکانە کە دێنەوە بەر دەستی. مەعنای سێهەم، پەیامەکەیەتی، ڕێبازەکەیەتی، ما کان لیوسف ان یاخذ اخاه فی دین الملک، بەرنامەی مەلیک، دەستووری مەلیک، یاسای مەلیک، کەوابوو دین لێرە یاسا و ڕێسا و دەستووری ژیانە. مانای چوارەم لەسەر ئەمانە دروست دەبێت. یەعنی یەکەم عەقیدەکە بوو، دووەم عیبادەت بوو، سێهەم شەریعەت بوو. واتە تەوحیدی ڕبوبیەت و تەوحیدی ئولوهیەت و تەوحیدی حاکمیەت، ئەسما و سیفاتەکەش لە ڕبوبیەتەکەیە. ئەم سیانە کە پێیانەوە پابەند دەبین، واتە بە باوەڕهێنان و بە عیبادەت کردن و پابەندبوون بە شەریعەتی خوای پەروەردگارە پابەند دەبین، مالیکی یەوم الدینەکە دێتە پێش واتە ڕۆژی جەزا. جەزا، ڕۆژی جەزا تەبعەن لە زمانی عەرەبیەکە وشەی دینەکە هەم سزایە هەم عیقا، یەعنی هەم سزایە هەم ثەوابە، هەم پاداشتە. کە ئەفەرموێ مالک یوم الدین، ئەگەر ئەمانەی بە ڕێک و پێکی وەرگرتبوو، ئیمان و عیبادەت و عەقیدەکە، عەقیدە و عیبادەت و شەریعەتەکەی وەرگرتبوو، پێیانەوە پابەند بوو بەو شێوەی کە پێغەمبەر علیە الصلوة والسلام شەرحی کردووە، شایەنی پاداشتدانەوەیە. ئەگەر لەمانە مقصر بوو یا باوەڕی پێی نەبووبوو، شایەنی سزای گەورەیە. ئەگەر کەم پێیانەوە پابەند بووبوو، فاسقە و شایەنی ئەو بەقەدەر ئەو پابەند نەبوونە شایەنی جۆرە سزایەکی ئەوەندەیە.